با آماده بوونی ژمارەیەک لە ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی لیستی یەکێتی لە كركوك، ئەندام و هەڤاڵ و لایەنگرانی یەکێتی لە مەراسیمێکدا لیستی 266ی یەکێتی نیشتیمانی کوردستان ڕاگەیەنراو. بەرنامە و کاندیدەکانی بە ئامادە بوون ناسێنراو. لە مەراسیمەکەدا ئاسۆمامەند لێپرسایی مەڵبەندی كركوك ئاماژەی بۆ ئەوە کرد یەکێتی خۆی بە داکۆکی کاری ڕاستەقینەی خەڵکی كركوك دەزانێت. داوەش لە هاوڵاتیان کرا بۆ داکۆکی کردن لە مافە دەستوریەکان دەنگ بە لیستی 266ی یەکێتی بدن. لای خۆشیەوە دکتۆر نەجمەدین کەریم سەرۆکی لیستی 266 یەکێتی ئاماژەی بۆ ئەوە کرد. لە ماوەی 3 ساڵی ڕابردوودا وەک پارێزگاری كركوك توانیمان ئاوەدانی و ئارامی و پێکەوە ژیانمان بەدی بهێنین. بۆیە دەنگدانتان بە لیستی 266 یەکێتی دەنگدانە بە گەڕانەوەی كركوك بۆ سەر کوردستان. بە ئامادەبوونی ژمارەیەک لە ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی و سەرۆک و کاندیدانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران عێراق و قوبات تالەبانی و ژمارەیەک لە پێکهاتەکانی كركوك، مەراسیمێکی تایبەت بۆ ڕاگەیاندنی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان ڕێکخرا. طبعا بدل القصيدة كم هو بوش دي كم برا عربة كان كيف كان كتسن بلاي أوانا قدس مهمة أو ندش بلاي إمو كتب مهمة دمي كيف كان كقدس مسألة كي كان مسألة كي كان مساو ما يناكلي سركوش مسألة كم ساو ما يناكلي سرەتای مەراسیمەکە بە وتەکانی سەرۆک مامجەلال دەستی پێکردو. تێدا سەرباری قسەکردنی لەسەر کوردستانیەتی كركوك گرنگی كركوكی بۆ کوردستانیان خستە ڕوو. دواتر وتاری یەکێتی نیشتیمانی کوردستان لەلایەن ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسایی مەڵبەندی كركوك خوێندرایەوە و تێدا ئاماژەی بە گرنگی خەباتی دیموکراسی و پرۆسەی هەڵبژاردن کردو. داوای لە هاوڵاتیان کرد دەنگ بە لیستی 266 بدەن. بە ئاواد بووین تەواوی هێزە کوردیەکان ئەم جارەش بە یەک لیست بچووبێنایە ناو پرۆسەی هەڵبژاردنەوە. چونکە باردۆخی كركوك و ناوچەکە دابڕاوەکان ئەوەی لێمان دەخواست، بەڵام بەداخەوە دیار بوو هەوڵەکەی یەکێتی لەلایەن چیەوە شکستی پێهێنرا. لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە كركوك لەلایەن بەڕێز دکتۆر نەجمەدین کەریمەوە سەرۆکایەتی دەکرێت. لە ماوەی چەند ساڵی ڕابردوودا جێی دەستی کاکە دکتۆر بەسەر كركوكەوە دیارە. لە ئاوەدامکردنەوە و پێشخستنی شارەکەمان لە پێناو ئاوەدارکردنەوە پێشخستنی شارەکەمان و سەرجەم شار و دێهاتەکانی پارێزگای كركوك خەڵک ئەم شایەتیەمان بۆ دەدات. هەر ئەمەیە وامان لێ دەکات جەسوورانەتر لە جاران بچینە سەر سندوقەکانی دەنگدان و دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بدەین. سڵاوی مامی خۆشەویستمان مام جەلال بە هەمووتان ئاراست دەکەم. پێشم خۆشە مژدەی ئەوەشتان بەبێ کە مام جەلال تەندروستی باشە و بە دڵی خۆتانە. دواتر دکتۆر نەجمەدی کەریم سەرۆکی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە وتەیەکیدا ئاماژەی بە ڕۆڵی گرنگی یەکێتی نیشتیمانی کوردستان و سەرۆک مامجەلال کرد لە کوردستان و عێراقدا کە فاکتەری پێشکەوتنی سیاسی و داکۆچیکردن لە مافەڕەوەکانی گەلەکەمان و بەدیهێنانی خواستەکان بوونە. هەروەک بەڵێنیدا کە بەردەوام بن لە خزمەتکردنی كركوك و هەموو پێکهاتەکانی. لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان ئەو یەکێتیەی لە شەوەزەنگی تاریکیدا مەشخەڵێک بوو داگیرسا و هەرەسی و چەرخان بۆ زیندووکردنەوەی نەتەوە و نیشتیمان. بیری نوێ دابین بکە، بیری کۆن و داواکاری دەستکەوتی ئیداری و لامەرکەزی وەلانە چاری مافی چارەنووسی لێدا. چۆن لە خەباتی پێشمەرگایەتی ئاوێتە بوو بەژانی گەل
شوازنجی کردستانیان رامالیو گلی کردستانیان گیان دخ قناغی سرفرازی آوهاش لقناغی حکمرانیو خباتی مدنی و سیاسی و پرلمانی دا یکیتی و رابر مزنکی که جنابی مام جلالا سر مشقی دا کوچی کردن بون لما فی گل چون لرابر دودا با ارادی پولاین تن چوکتان دادا با تعریب و تبعیس ترور و کشتن استاج بدنگدان تن با 266 پیامی دریج پیزدانی ریباز کی مام جلال با کردستان و همو دنیا دگینن قبات طالبانی که آماده مراسم راگیاندن لیستی 266 یشتین اجتماعی کردستان بو دعوی لحولاتیانی کرکوک کرد که با پروش و بجداری لحبجاردن بکنو دنگ با لیستی 266 یشتین اجتماعی کردستان بدن والله پیامی من بو خلکی شاری کرکوک ویا لروجی دنگ دانا برو نسر صندوق کان دنگ بدن با لیستی 266 دنگ بدن با بردوان بونی او گشه پیدانی که لکرکوک بوا دنگ بدن بو املیست پیروز املیست ازای املیست که خوش کرد گزرانی خلکانه و زور زور سپاسی هم همو برزانه کم دستان خوش بید او پیامی دکتر نزمدی کریم سروشی لیستی 266 یشتین اجتماعی کردستان رای گیاند دا بیت برنامه لیستکو جای مطمئنه سرزم پیکاتکانی کرکوک لبر اوی لرابردو دا اوی یشتی لکرکوک و تویتی بکردار کرکوچکان بینیان حسیب حارس کانال آسمانی کرکوک